ئەو کاتە کە لە ساڵی 1992 لە زانکۆی سەڵاحەدین لە بەشی ئەندازیاری وەرگیرام، ئەوە بوو زیاتر وەکو چۆن بڵێ یەکتر ناسینێک ڕووی یا لە بینی من و کاک بڵند قەرەداغی، برای هونەرمەندی گۆرانیبێژی بەڕێز کاک دیاری قەرەداغی. هونەرمەندی زۆر زۆر بەڕێز و دەنگ خۆش و بە زەوق و بە سەلیقە. ئەگەر بمانەوێت لەوەش زیاتر بڵێین، برازای هونەرمەند کاک ئەنوەر قەرەداغی، بەڵێ ئەو بوو مامۆستا ئەنوەر قەرەداغی. بەڵێ کاک بڵند زۆر یارمەتیام چ لە ئاهەنگە سەرەتایەکان یاخود بڵێن شتی بەسیت وەکو ئاهەنگی یەکترناسین ڕوویە لە کۆلێژی ئەندازیاری، زۆربەی ئاهەنگەکانمان سازەکرد بەیەکەوە من و کاک بڵند. یارمەتیکی زۆریە، حەزەکەم لێرەوە زۆر سوپاس و ڕێزی بێپانی خۆم بگەێنم بە کاک بڵند قەرەداخی، هاوڕێیەکی زۆر تا بڵێ دڵسۆز و خۆشەویستی. چی بوو تۆ ئێمە دەکرد؟ ئاوازێک شتێک؟ تیپی مۆسیقای زانکۆمان دایەنە لە زانکۆی سەڵاحەدین لە شاری هەولێر لە ساڵی 93. بەڵێ، 9 ساڵ لەمەوبەر. بەڵێ، یەکێک لەو ئاوازانی کە بۆیە دایەنام ئاوازی مەستی خەیاڵ بوو. هەروەها تۆزێ ئاوا نمونەکەی چی بوو؟ بۆرە ببۆرە من لە ئازادت دەدەم. تۆنەکە. دووری لە من خستەوە بێ سەبەبێک یاری من، باری خودایە کە تۆ بگرێ سەبەب کاری من، مەستی خەیاڵی ئەوە لەحزە ژمێری شەوە دوژمنی خونی خەوە دیدای بێ داری من. ئەمە هۆنراوەی شاعیری بەڕێز و نەمر مامۆستا نالی بوو. تامی حجاز بۆ من دەهات، حجاز بوو. وابزانم هاوەند بوو. بەڵێ. حج لەنی هیچ تامی حجاز تێدا نەبوو، تۆ وجدانتان. نزیکە نەهاوەند و حجاز دەتوان بڵێن نزیکە، مشکلە نییە. تۆز باش باش باشە، قبوڵەکەم کاکە، من تەسلیم بوو، من هەڵام کرد، بەڵام تامی حجازی تێدا بوو شوشتەری.